بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. شتێکی پێ دەگوترێت ترند يعني نازانم بە کوردەکێ بالضبط چی بڵێم چییە، بەڵام کە دەرێنەوەی زۆر باوە لە سوشال میدیا ینی هەواڵەشی زۆر مهمە زۆر باوە. بە هەر حاڵ درێژی نەکەمەوە 2 ڕۆژ دەبی یان 3 ڕۆژ دەبی شتێک بڵاویتەوە ئافرەتەکی نەسرانیە مەسیحی برین لە ئەمریکای دیارە مەشهورە لە سوشال میدیای طبعا مسلمانیش نییە مەبەستیش هیچ شتێک نەبووە تا چی کردیە تەلیفۆن لۆ 30 کەنیسەی کردیە منداڵشی لە شتە خۆی دانا کە دەگریێ 30 کەنیسە داوای لێکردینە مەبەستی تەجروبەی اجتیماعی بە کۆمەڵاتی وەڵڵاهی ئەعلەم داوای لێکردن لێرە شیرم نییە منداڵم هیچ امکانیەتم نییە منداڵم وا دەگریێ لە برسان یارمەتیەکەم بدەن هەندێک شیرم لۆ بنێر بەس شیر داوای پارەشتی نەکردیە یارمەتی بدەن کەس جوابی نەدایەوە قسەی هەندێک قسەیان ناشیان پێگوتێ بەڵکو هەیە ئێگی دوو چەند زوونیشی پێدایە قسەی ناشیانیشیان پێگوتیان لە فکری خۆی ڕاستەستا چی کردیە با لە مزگەفتەش بکەم با لە مزگەفتەش مزام دەرێ 30 کەنیسەم تەجروبە کرد لە ئەمریکا بەڵامیش تۆ سۆڕە و سەوت و ڤیدیۆ یعنی 2 ڕۆژە چگوتنی سوشال میدیای تەنیوە هەستا لێ کەم مزگەفتی کرد بزان برایان هەندێک شتێ پێ دەگوت داوای ئاداب و ئەخلاق داوای سامیتە هەندێک شتێ بەڕاستی داوا زۆر مهمە بە ئەخلاق خۆت بە ئاداب و ئەسلوبی خۆت بە خوڕەوشتی جوان هەستا لێ کەم مزگەفتی کردێ تەلیفۆنی کردێ یا کەم مزگەفت حاڵ مەسەلە ئەمە هەیە چی جواب دایەوە من دووی مزگەفتەکەی ئیمامە بزانە خەتیبە مەلایە مؤذینە بزان هەر شتێکی باشە بەسەر چاوە شیرەکە چ زۆرەکە نەوعی چیزێت شیرەکە ولا شوێنرە عنوانت ئەو بابەتان لێ بنێرە بە ئێستا لێ بنێرین یەک کەوسەر تەمەنەوە داینایە ئەوش دای بەزانێ وا دەرێ فەرمو بزانە تەمە خۆش توش شۆک و سەدمە بۆ ئافرەتە لە سوشال میدیا ڕاست لەوەی هینایەتی خوارێ تیکتۆک کەناڵ لە بابەتانە چیە بە مەلاین مشاهدات هەمە پرسا تعلیقات خۆشەکە لێرە تعلیقات هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون تعلیقات كان بخينه طبعا لمليون تعلیقی 950,000 970,000 سەتان نهۆڵی نۆت پێنجی کابرای تعلیقی لێدا کۆمیدە ئەمریکی و ئەزنەبی ئەوروپی کافرەکانم برێ مسلمان نەبووین دەگمەنی مسلمان بووە هەموو تووشی شۆک و سەدمە بوونە زۆر حتا نووسیتیان باشە ئەدی کو ئەو دروانە لەگەمە دەگەدرێت ئیسلام وایە سوورەتی وا قەبیح و ناشینیان نیشانی مەدایە لەسەر مسلمانان چەند ساڵەوە ها بەمە دەڵێن ئەدی کو شتە بووە کوشتە ڕوویدایە درێژی نەکەمەوە بران حقیقەتەن دوو نقطەی زۆر مهم بزانە دینمان چەند خاوێنی جوان و پاک و ڕەحم و هەر شێوە وەسفەکەی کەمە و ئیشارەتێک بۆچی بۆ بران چەند مهمە یعنی مەسەلەی داوا ڕووخەوشی ڕووگەشی یارمەتیدان و مساعدات ئەو بابەتان زۆر تەسیری ئینسان دەکە بەڕاستی چونکە خەڵک تەماشای تەعاملەکەت دەکە هەستان و دانیشتن و یارمەتیدان و مساعدات ولۆی لە دینی ئیسلامی پیرۆزیش زۆر باسی شتە کرا کابرا قوربانی دەکا خێر دەکا سەدەقە دەدا یارمەتیە جیرانەکە یەهودیە جیرانەکە نەسرانیە یارمەتیدایە پێغەمبەر عەلەیهی سەلام سەردانیەوەی نەکرد یەهودیەکە منداڵێکی لەسەر مردن بوو بانگوازیش کرد لۆ ئیسلامیش الحەمد لله مسلمانیش بە هەر حاڵ مەبەستمە ئەو نقطانە مهمە نقطەکی تریش يعني تماشای مجتمعی غەربی ئەمریکی ئەو بابەتانە کە تەماشای هەندێک شت دەبینن بەڕاستی زۆر مهمە تەئثیریان لێ دەکا ئەمجارش کابرایەک بۆ مسلمان ئەو بەخۆم دیتمەوە ڤیدیۆیە بەس بیا مسلمان گوتی وەڵڵی ئەو کابرای لەگەڵم بوو زۆر بەڕێز و بە احترام بوو بە ئەدەب و بە ئەخلاق معجبی ئەخلاقی بووم گوتم تو چ دینێش چ گوتم مسلمانم باز ئیسلامی کردم ڕازمە مسلمان یەکی تر پێشماوەی نازم بەڵام کردەوە سەوتیاننا ئەو ئافرەتە بەلژیکیەکە بۆ ڵالم 9 ساڵ بوو بۆ مسلمان بخۆم بینم حتا ڕزمی خۆی بە حیزابیش بەڵاو کرد بۆ لە خەبەرەکەی قسە دەکا بەسی بوویتە مسلمان دەرێ وەڵڵی زیرانەکە مسلمان زۆر تیمای بە من دەدا ئەی پیرەژن 9 ساڵ بوو خۆ کابرا فقری چاوی نە لە پارەی بۆ نە لە جوانی لە هیچ شتێکی بووە فەقیرە التەقاعد لە شوقەیە دەرێ مستەمر یارمەتی منی دەدا چ دەوێت چ پێویستە سەردانی دەکردم یارمەتی دەدام خواردن لۆ دەینام شتی لۆ دەینا ئەو بابەتانە هەوێ لەگەڵ من دەکرد ڕاست بۆ مسلمان 9 ساڵە ئەو بابەتانە مهمە بەڕاستی ئەو مەسەلەی ئەو نقطەیەی مەسەلەی گرنگیدان بە دعوە و یارمەتیدان و مساعدات و ڕووخۆشی و ڕووگەشی و ینی خوڕەوشتی جوان نیشاندانی غەیرە مسلمان زۆر شتێکی گرنگ و مهمە
الحمد لله نعمة الإسلام لو مسلمان سرد برز بيشان عزيب كبودينات بقى خلق أول سدري بابي ليه بقى سيد كان صوم ولا إسلام ومسلمان وبابا تانا والله متو المهمة وين سدينا حقك سر سنة في صلى الله عليه وسلم من هدي سلفي صالح دين الراستكا لقى خوتو سعد دولته زيدانو كسكارو حتى بأخلاق روش شي زوان حتى لقى كافرش تعامل بك تاكو سواء وقت خوي مالديف اندونيسيا ماليزيا سلطنة بروناي او وڵاتان هەم بچونە مسلمان ئەخلاق ڕۆشی تازیری مسلمان نەچون فێڵیان نەدەکرد درویان نەدەکرد وا دوعودیان مەزبوط بوو معجوبیان بوون مسلمان خۆش لەوێن دەر وەڵام شەڕشتوان نەکرا بەخلاق ڕۆشتی تازیرە مسلمانەکان ئیسلامەتی لە جنوب شەرق ئاسیا بەڵاو بۆ لۆیش هەتا ئێستا تەئسیری لەوانش کردیا نەرمونیانن دێنە حەج عومرەی هەموو بناوێنێنە حەمامەت الحەرەم كوتري حرمين هن فقير هن هذا دنك جيالي نابي شرشان دنجا مرزناكنوا نظام قانون شرك بك يعني تأثيريان تا استاش ما بخطو تازير مسلمان كان كبزان بران تازير مسلمان نك إمام خطيب وداعي تازير مسلمان كاتب مسلمان يعني دعوة ودين بس علاقة بإمام وخطيب وعالم ويدانية تازيري دكانداري وسطاي سائق تاكسي تاني دعوة بكي خدمتي أو ديني بكي دين إسلام الله بكي وأزرو باداش دقاتي خواهی گەورە هیدایەتمان بدا و هیدایەتی غەیری مەش بدا و هیدایەتی کافرانش دەبێن ببنە مسلمان بێنە ئەو دینە پاک و خاوەن بێگەردەی صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم.